ئەمە کۆبوونەوەی ژمارەیەک لەو ژنانەیە کار بۆ سەرکەوتنی هێلەری دەکەن وەک هاوڕەگەز و هاوپارتی خۆیان، ئەوان شانازی دەکەن کە بتوانن ژنێک سەربخەن و بیکەنە سەرۆکی خۆیان. لەگەڵ ئەوەی لە کاتی هەڵبژاردنەکاندا خەڵک دابەش دەبن بەسەر هەردوو پارتە جیاوازەکەدا، هاوکات هەندێکیشیان بە هۆکاری ڕەگەزی یان ئاینی یان نەتەوەیی کاندیدەکان هەڵدەبژێرن، بوونی هێلری کلینتۆنیش وەک ژنێک هەڵبژاردنەکە جیاوازتر دەردەخات، بەپێی هەندێ ڕاپرسی کە لە میدیاکانی ئەمەریکا بڵاوکراوەتەوە بە ڕێژەی 51% ی ژنان دەنگ دەدەن بە هێلری کلینتۆن. هیلاری کلینتن بەراورد بە کاندیدەکانی دیکەی سەرۆکایەتیی ئەمریکا ئەزموونی زیاترە و زیاتر ئامادەیە، کاندیدی پارتی کۆمارییەکان هێندەی کلینتن ئەزموونی نییە، چونکە کلینتن ئەزموونی لە وەزارەتی دەرەوەی ئەمریکا و کۆشکی سپی و سینات هەیە و ماوەی سی ساڵە لەو بوارەدا کاری کردووە. خانمە لیبراڵەکانی ویلایەتی تەکساس لە شاری داڵاس بەدەر لە کۆڕ و کۆبوونەوە داخراوەکان، بەشێکی کۆبوونەوەکانیان لەگەڵ ژەمە خواردنەکانیان تێکەڵ دەکەن و لە کەشێکی کراوەدا باسی کار و چالاکی و پلانەکانیان دەکەن. گرنگە بۆ هەموو جیهان ئەگەر ئەمریکا سەرۆکێکی ژنی هەبێت، چونکە ئێمە سەرکردەین و دەبینە نموونە بۆ وڵاتانی دیکە و پاڵپشتی ئەو وڵاتانەی دیکە دەکەین کە ژن وەکو سەرۆک هەڵدەبژێرێن. ئەوەندە دەزانم هیلاری گونجاوترین کەسە کە بێتە سەرۆکی ئەمریکا، هیلاری ئەزموونی زیاترە، لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتیەکان و مافی ئافرەت و مافی مرۆڤدا کاری کردووە، بابەتەکە ئەوە نییە بۆ پۆستی سەرۆکایەتی پیاو گونجاوترە یاخود ئافرەت، بەڵکو ئەوەیە کێ بۆ پۆستی سەرۆکایەتی گونجاوترە کە ئەویش هیلارییە. کەم نین ئەو ژنانەی لە مێژوودا بوونەتە سەرۆک، بەڵام هەڵبژاردنی هێلەری بۆ سەرۆکی ئەمریکا مێژووی سەرۆکایەتی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا دەگۆڕێت، بەوەی کە بۆ یەکەم جارە ژنێک ئەو پۆستە وەردەگرێت. هەندێک لە خانمە ناودارەکانی ئەمەریکا دژی پارتی دیموکراتین و پێیان شیاو نییە خانمێک ببێتە سەرۆکی وڵاتەکەیان. سۆزان سەرەندۆن کە ژنە سینەماکارێکی بەناوبانگە، هەرچەندە هاوپارتی هێلێرییە، ئاماژە بەوە دەکات هێلێری ترسناکترە لە دۆناڵد ترامپ، بەڵام ئەم دەنگانە کەمینەن و نەبوونەتە هۆی لاوازکردنی هێلێری کلنتۆن، بەڵکو هۆی خۆکاندیدکردنی خانمێک وا پێشبینی دەکرێت زۆرینەی دەنگی خانمانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمەریکا بۆ ئەم خانمە بێ، هاوکات ئەم پێشبینییانە تا کاتی هەڵبژاردنەکان لە گۆڕانکاریدایە. ماردین ئەحمەد، ئێن ئاڕ تی، تەکساس، داڵاس.